بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لێ، بێوارەتان باش بێت. بەو هیوایەم کە تەندروستی هەموو زۆر باش بێت و ڕۆژێکی خۆشتان بەڕێ کرد بێت و لە ئێستا بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاو کۆمەڵێک زانیاری دەربارەی تەندروستی خۆمان و هەروەها کۆمەڵێک خواردنی بەسوود و هەروەها بەچێژیش زیاد بکەین بۆ سەر سفرە و خوانەکانتان. ئێستاش پێکەوە چینە لای شێف دیار بزانین بۆم ئێوارەی خواردن چیمان بۆ ئامادە ئەکات. شێف دیار گیان، سڵاوت لێ بێ، ئێوارەت باش بێ، چۆنی؟ تەندروستی و چۆنە؟ تۆ باشی؟ چۆنە باشی؟ وەڵا من باشم. ئەمە بۆ نەبەم و بڕۆمەوە، ببەم و بڕۆمەوە، بەرنامەکە بۆ بەجێ بێڵم، بەس یەک تۆز خوێن بۆ پێوە کا ڕۆمی تر. شێف گیان، تەندروستی و چۆنە؟ باشیت؟ یەخوا زۆر باش بی. خواردن چیمان بۆ ئامادە ئەکەی ئەمڕۆ؟ خواردن ئەمڕۆ ماشەڵا سەر سفرەکەش سەر مێزەکە چێشتاڵم چۆڵە. هەشت چێشتاڵی چۆڵە؟ چۆڵە. ئاو تۆزێ چۆڵە. وەڵا سرۆکراوی هینێکمانێ چی ناوە گۆشتێکمانێ بە پەتاتە. بە پەتاتە؟ بەڵێ. باشە ئەمە چۆنە؟ لە جیاتی ئەوەی مەسووری کەینەوە بە کوڵاوی دەست پێکەین. باشە ئەمەی کی بە شلە یان؟ هەر اعتیادی خۆی بێ. وەکو چلفرایە یان؟ تقریبا. شێوازێکی جیاوازە. شتەکانی بێ تۆزێ گەورە بێت بۆی لە ناوێ دەرکەوێ شتێکی جوانیشە. باشە. گۆشتەکە من کوڵاندومە. گۆشتەکەت کوڵاندووە. ئاوەکەشم هێشتۆتەوە، هەر بە ئاوەکەی خۆی بەکارێنم. وەکۆڵێن بە ئاوەکەی خۆی پشکێتەوە و بەوە ینی ڕۆنی تێ ناکەی؟ کەمێک کەمێک زەیتی زەیتونی تێکەم و تەواو. باشە. چونکە ئەمە بە گیراوەیەکی تەماتە لە عەسارە ماوە، بەرگەکەیم لێ کردۆتەوە. باشە. ئیتر بە گێزەر و پەتاتە و بەزەلیە و پیاز و لەگەڵ ئەم جۆرە بەهاراتانەیە. بەهاراتەکانمان چی و چییە؟ کاریە، سیرە، زیرە، ڕۆزماری لەگەڵ کەمێک خوێ. کەواتە ئەمە خواردنێکە ئەتوانین بڵێین بە سەمونەوە خورێ. وەڵا ئاواشە. بڵێن بە برنجیشەوە خورێ. زۆر خۆشە. کەواتە یەکێکە لەو خواردنانەی کە شێف من زۆر جار لەسەر ساج بینیومە دروستی ئەکەن، بەڵام بۆ نمونە پێکهاتەکان جیاوازتر بێ لەوانەیە. ساج زۆر خۆش دەرەچێ. وەنیە؟ بەڵێ. بەڵام هەندێک کاتێ بۆ نم بە بازەلە نەمخواردووە تاوەکو ئێستا تیای بێ. بەزەلەشی تێکرێ و گەرمەشامیشی تێکرێ. گەرمەشامیشی تێکەی. باشە ئینجا پێمان بڵێ دەستپێک چی بۆ زیاکەی یەکەم جار؟ ئێمە تۆزە ڕۆنەکە یەک تۆز بقرچێت، پیازەکەی تێکەین. باشە پیازەکەی تێکەی. چەند پیاز شێف؟ بەدڵی خۆت. بەدڵی خۆتە ئەوەیان؟ من دوو پیازی بچووکم جنیوە و تەواو. باشە کەواتە پیازەکە جوان سوورە بێتەوە ئینجا؟ با یەک تۆز پیازەکەمان یەک تۆز سوور بێتەوە. کە پیازەکە سوورەوە بوو. وەی گوێزەرەکەی وابزانم تێکەی وانیە؟ گێزەرەکەی تێکم لەگەڵ پەتاتەکەی. پەتاتەکەی چونکە گێزەر تۆزێ سەختە بۆ سوور بوونەوە ڕاستە، پەتاتەش بە هەمان شێوەیە. ئینجا پێم بڵێ شێف ئەمە بۆ چی ئامادەو کردووە؟ ئەمە زەڵاتەیەکی جەرجیرمان هەیە. زەڵاتەی جەرجیرمان هەیە باشە. بە هەنار و بە گێزەر و بە نەعنا و بەو شتانە بەو شێوازە. شویتەکە هو؟ شویتەکەم بۆ گیراوەیەکی لیمۆیە، شەربەتی لیمۆ. باشە. بەس حەزت لە شەربەت لیمۆش نیە؟ هەرەوەڵا یەکێک لەو خواردنانەی کە زۆر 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 بەتامن لام، بەس شێف ئەبێ هەر خواردنێک کە ترش بێت خوێ بۆ زیاد کەین. ئەمە خوێسە کەشی تێکەم باشە. بۆی هاوکارانیشم نەیخۆن چونکە ئەوان حەزیان لە خواردنی سوێر نییە. ئەخە منیش بۆیە وا ئەکەم بۆی کەسێ نەیخۆن. ئەوان نەیخۆن. ئینجا پێمان بڵێ من سێوی سەوزیش ئەبینم لێرە. بەڵێ ئەوە بۆ ڕازانەوەمە. بۆ ڕازاندنەوەتە. لەگەڵ کاهۆکە ڕازانەوەیەکی جوان بۆ ئەم زەڵاتەیە ئەکەین. شێف ئێستا وەرزی هەنارە وەنیە؟ زۆریش ئەیبینین کە لە بازاڕەکانایە و خەڵکێکی زۆریش حەزی پێیەتی. تۆ خۆت وەکو شێف تا چەند بەتایبەتیش لەم وەرزەیا کە وەرزی هەنارە و بەتایبەتیش هەناری هەڵەبجە ئینجا تا چەند بەکاری ئەهێنیت لە خواردنەکانا؟ زۆر بەکاری ئەهێنم من بۆ زەڵاتە بە عام بەکاری ئەهێنم. ئەو نەخۆشە شوانش بۆی دانیشی سفرەی وەڕاخەی. ڕاستە ئینجا ئاوا بیوەرێنیت خۆشە یان هەر خۆت؟ وەڵای خوا بە هەردوو شێوە خۆشە. وەنیە؟ وەکو گۆشت وایە وەکو دەڵێن بکرێتە ناو چاشوان خۆشە. ڕاستە ئینجا شێف ئەم خواردنە حەزەکەم بزانم هی کوێیە کە ئامادەیەکەی ئەمە ئیسپانیە. ئیسپانیە؟ بەڵێ. خواردنێکی سەریعیشە بەڕاستی هەم بە سوودەوە هەم سەریعیشە. کەواتە لێرە ئێستا ڕۆن و پیازەکەت سوور کردەوە، ئینجا دواتر گوێزەر و پەتاتە و بازەلاکە و تێکرد، ئینجا دوای ئەوە چی بۆ زیاد دەکەی شێف کە ئەوانە جوان سوور دوای ئەوە کە ئامادە بێ بە عەفو گەرمەشامیەکەشی تێکەم. باشە. زۆری تێ ناکەمەوە هێڵمەوە. باشە. کەواتە ئەمانە ئینجا جوان تۆزێک ئەعتیادی بڵین تۆزێ پیشە گۆشتەکەی تێکم لەگەڵ ئەو ئاوی تەماتە و ئاوی گۆشتەکەیە. باشە بێجگە لە ئاوی تەماتەکە بۆچی دۆشاوە بەکار نەیەنا؟ دۆشاو هەندێ جار بەرنامەکەی ئێمە وا خوازێ ئەم بەرنامەی ئێمە لەوە چێ بۆ دۆشاو نەگونجێ. ڕاستە هەر لەوان بەڵام خۆ لەگەڵ ئەوەشا شێف زۆر کاتێ ئێمەی بینین کە بۆ نمونە جارێ بۆ شلەش کابانەکانە بینین جگە لە دۆشاو ئەوە تەماتەیان لە عەسارە و ڕاستە لە میکسەرێک و ئەیکەن ناو شلەکە هەندێک کاتێ وەنیە تامی خۆشتریشە من هەستەکەم تامێکی خۆشیشی بەڕاستی کەواتە گەر تەماتەکەش بەو شێوەیە حازر نەبووە گەر دۆشاویشی تێ بکەین ئاساییە وەنیە؟ باشە ئینجا پێمان بڵێ ئاوی گۆشتاوەکە ئاوی گۆشتەکە کە گۆشتاوە بە یەکەی زیادەکەی بۆ ناو خواردنەکەمان. ئەمە تۆزێ بپیشێ لەگەڵ تەماتەکە بێکەوە نسبەیەکی کەم زۆر نانیە زۆری تێ بکەم هەر ئەونە پەتاتەکە و گێزەرەکە تۆزە نەرم بێتەوە باشە من نایەڵم زۆر لەسەر ئاگر بمێنێتەوە گۆشتەکەشی لەگەڵا تێکەم تۆزێک دواتر ئەم دەرمان و بەهارات و شتانە کەم بەسەرێ. زۆر باشە. ئەوەی تام و بۆن و ڕەنگی خۆی بگرێ. وەکو وتیشە ئەم خواردنە لەگەڵ برنج و لەگەڵ سەمون ئاخرە. بۆ ئێمە خراپە ڕاستە. ئینجا تەماتەکەی تێکەم. تەماتەکەی تێکەی زۆر چاکە وەکو ئەڵێن تر با بپیشێ خۆی لەگەڵیا تام تام بگرێت. تۆزێ نزبێگنم ئاوگۆشەشی تێکەین. زۆر باشە. لەوانەیە کەرەسەکانی ئێمە زۆر جار بینی بێتمان لە ماڵەوە هەشمان بێ و بەڵام زۆر جارێ ئێمە کەرەسەکان لەوانەیە پەتاتەکە بکەین بە شلە شێف گۆشتەکە بکەین بە قۆزی وەنیە اینجا بەشێک لەو بابەتانەی تریش بکەین بە زەڵاتە بەڵام مەتوانین هەرم پێکاتانە پێکەوە خواردنێکی جیاوازتری لێ ئامادە بکەین وەنیە بەهاراتەکان گەمە سەرێ زۆر باشە خواردنێکی ئاسانە و بەڵام چ کاتێک ئاسانە شێف؟ ئەو کاتە ئاسانە کە گۆشتەکە و کوڵاوێ. من پێش وەخت کوڵاندووە. وانیە؟ ئەگەر گۆشتەکە توانی گۆشتەکە بەو شێوازەی بجنی سووری کەیتەوە. ڕۆنە ئەمە. کەواتە لەگەڵ پیازەکە پێش ئەوەی کە پەتاتە و بابەتەکانی تر زیاد کەی گۆشتەکە سوور کەیتەوە. دواتر پیازەکەی تێکەی بەڵام حەزم نەکرد زۆر چەور بێ ئێستا بەو شێوازە کردومە چەور نییە بە هیچ شێوەیەک. شێوازێکی تەندروستە. بەڵێ. با بەخۆی جوان وەکو عەشایری خۆمان کۆڵێ سەری سەری بنێنەوە با قوڵ پێ بە دواتر ئەمانە بۆی بەکار ئەو تەماتە وردانە بینم بۆچی بەکارێنی ئەو تەماتە وردانە لە دوای ئێمە کە ئامادە پێ تۆزێک ئەکەمە نایەوە بۆ یەک تۆزێک پیشێتایە کۆڵێن تەماتە لە ئاسارە دراوەکە بەس نییە تەماتەی ساخیشی ئەمە زۆر جوانە تیا دەرەکەی. ڕاستە هەر بۆ ڕەنگ و بۆ ئەو بابەتەشی جا با ئەمڕۆش پێو بڵێمەوە شتێک کەمە لەسەر مێزەکەت. قاسک؟ نەوەڵا. بڕۆکلی؟ بیبەری ڕەنگاوڕەنگ. وەڵای خۆ پێشم بەس بەکارم نییە ئەمڕۆ. قەینا ئەمڕۆ با جیاوازتر بێ بۆ بینەرەکانمان. ئینجا پێمان بڵێ زەڵاتەکە. زەڵاتەکە ئێمە دەست پێکەین بە جەنینی جەرجیرەمە. جەرجیر بە دڵی خۆت چۆن بیجنیت؟ شێف من خۆم بۆ زەڵاتە قەت نایجنم. وەڵای خۆی نەیجنی تەمەڵیە زانی. تەمەڵیە؟ بەس ئەڵێن وا جوانترە. وەڵای خۆی ڕاستە وا جوانترە من زۆر شوێن بینیمە بە هەمان شێوە کرێت بەڵام دەست خۆش. زەڵاتەکەی شێف ئەمڕۆ جیاوازە زۆر جار هەیە مەکە بە تایبەتیش ئەگەر وەرزی هەنار بێ ئەبینین کە چەوەنەر و هەنار و لەگەڵ جەرجیرە زیاد دەکرێ بەڵام ئەمڕۆ شێف لە جیاتی چەوەنەرەکە گوێزەری لە ڕنەدراوی زیاد کردووە. شێف لێرە شێوە شکڵشی جوانە گەر دیقەتی ڕاستە ڕەنگەکەشی هەر سەرنجڕاکێشە سەوز ئابەڵێ نعناش بەکارێنی شێف؟ نعناشی تێکەم بەڵێ. ئینجا چا ئەبینم لێرە؟ چاکەمان زۆر تایبەتە. چاوم تیژە بۆ چا شێف. جا با یارمەتیت بەم بیهێنمە ئێرە با باسێکی بکەین بزانم کە ئەمڕۆ چای چی ئامادەکەی چونکە بەڕاستی چای هێل و دارچینە. ئەوە زانی هێل و دارچین؟ بەڵێ. شێف خۆی چای دارچین سوودی زۆر زۆرە ئەزانی تۆ؟ بە تایبەتیش بۆ ئەو کەسانەی کە قوڕگیان ئەیەشێت. چەند بۆنی خۆشە. ئەوەنی کە من بیستوومە دەستپێک پێش ئەوەی کە چا بێتە ناو شارەکانەوە بە تایبەتیش ئەوەی باسی سلێمانی ئەکەن ئەزانی شێف پێشتر چای دارچینیان خواردووە؟ پێش ئەوەی چای ڕەش بێت؟ من بە مناڵیش زۆر خواردوومە. پێش ئەوەی چای ڕەش بێت بۆ نە خەڵک ئەها زۆر ئاشنا ببن پێی پێشتر چای زۆر جار کۆکیوم یان سنگم تاوانە بۆ بە بیرم بێ دایکم چای دارچینی یاوە. چای دارچینی لەگەڵ هەنگوینە هەر زۆر زۆر باشە جا. شێف گوڵیشت تێ کردووە؟ گوڵیشم تێ کردووە. بایە گوڵی تریشی بۆ پێشکەشکارەکەمان گوڵە. زۆر سوپاس شێف گیان. خزمەتە. ئینجا ئەمە چی ترمان هەیە؟ گوێزمان هەیە. گوێزمان هەیە لەگەڵ. ڕۆژێک چای لیمۆ بەسرات کرد. بەڵێ. تامیشی زۆر زۆر تایبەت بوو. بەڵێ وابوو. جا وەنی من ئاگاداریشم تۆ زانیاریت بەقەدەر عەتارەکان هەیە لەسەر ئەم شتە با بڵێین وشکانە. بەڵێ بەڵێ. وایە؟ من زۆر بەکارێنم. زۆر بەکاریانێنی. شێف لێرە ترشیش هەیە ئەمە ترشی سماقە؟ بەڵێ. ناشێ ئەمە بۆ چا؟ ئەو کاتە گیراوەیەکی ترشی سماقمان کردبوو. باشە. هەر اعتیادیمان خۆ بۆ زەخت و شتی وا زۆر زۆر باشە. من خۆشم شەوانە پێش خەوتن بەکاری ئەنمی خۆم. زۆر باشە دواتر بێم دواتر یەمەوە چاکە خۆم شێف. زۆر باشە. باشە هیچی لێ مەکە. خەمت نەبێ. ئینجا شێف پێم بڵێ لەگەڵ وەرزشا بینت چۆنە؟ زۆر خراپم. خراپی قەت چی بۆ با بڵێین وەرچی لەش جوانی؟ وەڵاهی یەک جارێ چووم مامۆستاکە منی بینی وتی قەت وەرزش بە تۆ ناکەم. وتم بۆ؟ وتی گوناه نییە تۆ شێفیت وەرزش کەی. ماشەڵڵا وتی شێفە ورگی نەبێ تۆزێ خۆت زۆر ناشرینە قۆڵ و دەستیش ئا شێف ئەبێ ورگی هەبێ؟ لە شوێنان وا بووە ئیشم کردووە ورگم نەبووە یانی هەبوو ورگی نەبووە وریان نەگرتووە کە من چووم ستانداردە ئەوە؟ وتیان وەڵڵاهی مادەم ورگیەوە زۆر خۆری زۆر باشی تۆ. خواردنی خۆشیش دروست دەکەی. باشە وەرزشەوان بوو ئەویش. دواتر هەرچ پرسیارێکە هەبوو لە کاک کۆسرەت تێکەین بێگومان دواتر یەینە ئێرە. ئەزانی ئێمە ئەمڕۆ باس لە با بڵێین ئەو خواردنانە ئەکەین بە شێوەیەکی گشتی کە تایبەتن بە وەرشەوانان واتە تەوەری ئەمڕۆمان تایبەتە بە کەسانی وەرشەوان با بزانین ئەو خواردنانە چین کە پێویستن و چۆن کاتەکانی خواردنیان ئەبێ ڕێک بخەن و ئەبێ لە کام خواردنەش خواردنانەش دوور بکەونەوە ئەچمە لای زۆر بەڕێز کاک کۆسرەت تەها کە بەڕێزیان ڕاهێنەری وەرشی و لەشجوانین فەرموونە لای من کاک کۆسرەت گیان ئەگەر فەرمووی تێرە زۆر سوپاست دەکەم سڵاو لێ بێ زۆر بەخێر بێی سەرچاوەکانم زۆر بەخێر بێی تەندروستی و چۆنە سپاس تۆ بڵێ بڵێ ڕاهێنەری وەرشی بم و ئەبێ تەندروستی باشە وانە؟ نانا 100% ئێمە دایمە ئەگەر وەرزش بکەی لایەنی دەروونیت زۆر زۆر مورتاحە و لەگەڵ ئەوەشا متمانە بەخۆبوونت زۆرە و لە ڕووی تەندروستیشەوە تەندروستیەکی باشە ئەبێ. جا پێم بڵێ لەگەڵ خواردنا بینە چۆنە؟ با سەرەتا سڵاوێ بکەم. سڵاو بکە فەرموو. سڵاو لێوە زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ کەناڵی کورسات بۆ شاشە جوانەکەتان. ئەمڕۆ زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لەگەڵ ئێوەیا دانیشتووم بۆی بتوانین کۆمەڵێک زانیاری بە ئێوە و بە بینەرانی ئازیز بگەێنین. من لە ڕووی خواردنەوە ئێمە با بڵێین ڕاهێنەری لە جوانین پێویستەکە پرۆگرامی ئێمە زۆر زۆر جیاواز بێ ئەو کەسەی کە وەرشی لە جوانی ئەکات بە تایبەت پێویستەکە پلان دانێت واتە بۆ منە ڕۆژانە لە ژەمی بەیانیەوە دەست پێکا لەو کاتەی هەڵەسی لە خەوتن ڕاستە. هەتاکو کاتەی ئەخەویت بەلانی کەمەوە پێنج وەجبە شەش وەجبە حەو وەجبە وەرەگرین حەسەب ئەو فەترەی کە پلانەکەمان چۆنە پلانی پاڵەوانێتی یاخود پلانێکی ترمان هەیە بەپێی ئەوە ئێمە خۆراکەکەمان دیاری ئەکەین. با یەک پرسیار بکەم لێرەیا ئەو کەسانی کە ڕاهێنەری لەشجوانین یانی هیچ خواردنێکی قورسی وەکو سەر و پێ و بەم سەرمایە سەر و پێ و کفتە و قەل و ئەم بابەتانە ناخۆن یاخود ئەوانیش ئەیخۆن بەڵام بە شێوەیەکی دروست؟ دەروون خان ئەمەوێ لێرەوە ئەو ڕاستیە بزانن کە هەموو خواردنێک بەشی خۆی پێویستە. ڕاستە. ئێمەش وەکو کەسانی ئاسایی ئەو خواردنانە ئەخۆین بەڵام ئێمە بەپێی بەرنامە و پڕۆگرامی خۆمان بە بەردەوامی نایخۆین. بەڵام ئێمە ڕۆژێکمان هەیە بۆ نە ژەمێکمان هەیە ژەمێکی فریە ئەتوانین ئەو خواردنەی کە حەزمان لێتی وەکو بیرهێنانەوەیەکیش بۆ جەستەمان ئەتوانین بەکاری بێنین ینی ئەوە نییە کە بڵێ وڵا ئێمە هەر شتی خراپ ناخۆین خواردنی ناتەندروست ئەخۆین بەڵام بەپێی ئەوەی کە گونجاو بێ بۆ ئێمە. پرسیاری کۆمەڵی خەڵکی زۆر بەڵێ بەڵێ توانێت ئەتوانێت بخورێت بەڵام بڕی پێویست و و لە دوای ئەوەی کە خواردنەکە پڕ کالۆریەکەت خوارد بگەڕێیتەوە بۆی کە لە ڕۆژەکەیا بە کاملی بتوانی لە خواردنەکانی ترا هەقی بۆ بکەیتەوە واتە نەیەڵیت بۆ نمونە ژەمێکت خوارد دووبارە ژەمێکت بەسەرتا زاڵ بێ ئەوە ئەتوانیت وردە وردە لەگەڵیا بچیتەوە سەر بەرنامە و پلانی خۆت. زۆر باشە دەست خۆش ئینجا پێم خۆشە ئەمڕۆ وەکو بە بڵێن کەسێک کە ڕاهێنەری پرۆگرامەکە بکەم بە دوو بەش لەگەڵتا تاوەکو کاتی ناوبەر بۆی دەرفەت بێ زانیاری بین بە دوو جۆر لەو کەسانەی کێنە نێو هۆڵەکانی لەشجوان و ئەو کەسانەی کە کێشیان زۆرە یان کێشیان دائەبەزێنن و بە پێچەوانەشەوە خەڵکانێکی زۆر هەن کێشیان کەمە لاوازە یان بەهۆی ئەوەی کە ڕاهێنانی باش بکەن و کۆمەڵێک خواردنی تایبەت بخۆن. بڵێن کێشی لەشیان زیا ئەکەن. ئینجا سەرەتا ئەمەوێ لەو کەسانەوە دەست پێ بکەم کە کێشی لەشیان زۆرە و بۆ نمونە کەسێک کێشی لەشی زۆرە و یەکەم جاریشێتی یەتە نێو هۆڵێکی لەش جوانیەوە، ئێوە وەکو ڕاهێنەر لە دەستپێکەوە چۆن ڕێنمایی ئەکەن و چۆن لەگەڵیا بن تاوەکو بتوانێت بگات بەو کێشەی کە خۆی ئەیەوێت، هەموو شتێکیشی لێ گرنەوە لە خواردن یاخود نەخێر بەو شێوەیە نییە؟ بەڵێ بێگومان. بۆ ئیجوابی ئەم پرسیارە بینەوە سەرەتا پێویستەکا ئێمە ئەو کەسەی کە سەردانی ئێمە ئەکا بۆ ئەوەی کە کێشی لەشی کەم کا ئەبێ خۆی ئامانجەکەی خۆی یەکلایی کاتەوە. بۆ نموونە ئەم کەسە هاتووە بۆ لای ئێمە پێمان ئەڵێ من مامۆستا ئەمەوێ کێشی لەشم کەم بکا. بەڵام ئێمە سەرەتا با کێش کەمکردنەوە بخەینە لایەکەوە. دوو شتی زۆر گرنگ بێنینە پێشەوە، ڕێژەی چەورییە. لەگەڵ ڕێژەی قەبارەی ماسولکە با بڵێین ڕێژەی ماسولکە ئەبێ ئێمە سەرەتا ئەنجا ئەگەڕێینەوە بۆ قەبارەی کەسەکە ینی کێشی کەسەکە ئەبێ ئەم کەسە بزانین کە ڕێژەی چەوری چۆنە ئایا لە کەسێکە بۆ کەسێکەوە فەرقەکە هەمانە 100 کیلۆیە باشە بەڵام ڕێژەی چەوری کەم و ڕێژەی ماسولکەشی هەیە ئەمە لەم کاتە پلانەکەی بۆ ئەگۆڕین و ئێمە ئاگاداری ئەکەینەوە لەوەی کە هیچ نەخۆشیەکی هەیە یاخود هیچ نەخۆشیەکی نییە، نەخۆشی درێژخایەنە نەخۆشیەکی هەبێت ئەبێ بەپێی ئەوە پلانەکەی بۆ دابنێین و لەگەڵ ئەوەشا بە نسبەتی سیستەمی خۆراکیەکەیەوە عادەتەن سیستەمی خۆراکیمان دایەتمان زۆرە کە بتوانێت جێبەجێی بکات بەڵام باشترین سیستەمی خۆراکی ئەو سیستەمەیە کە گونجاوە بۆ کەسەکە بۆ نمونە ئێمە کەسێکمان هەیە ڕۆژانە activity زۆرە ئەو کەسە قەڵەویشە بەڵام جوڵەشی زۆرە و لەگەڵ ئەوەشا خواردنی خراپ بخوا ئێمە هین بڕی کالۆریەکەی دەستکاریەکەین ڕۆژانە بزانین بەپێی ئەو activity ی خۆی بەپێی میتابۆلیزمی کەسەکە و کێشی کەسەکە بڕی کالۆریەکەی بۆ دیاریەکەین ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە بزانین ئەم کەسە ڕۆژانە جموجۆڵی هەیە جموجۆڵی نییە ما بکەینەوە ئێمە کالۆریەکەی بۆ دیاری ئەکەین بەپێی ئەوە بۆ ئەو ڕێژە کالۆری کە سەرفی ئەکا ئێمە ڕێژەیەکی کەمتری ئەینێ بەڵام ئەوەی کە زۆر زۆر بەلامەوە گرنگە ئەوەی ئەو کەسەی کە هێت وەزنی دابەزێن یاخود چەوری کەمەکە لەگەڵ کێشی لەشیە خواردن قەت ئەکا خواردن ناخوات یاخود دوو ژەم نانەخوا یاخود ژەمێ نانەخوا کەچی سێری شەکە وەزنەکەی زۆر کەم هێتە خوارەوە ئەمە بۆ چی وایە لەبەر ئەوەی کە ئەم کەسە خۆی برسی ئەکات کاتێک کە خۆت برسی ئەکەیت مێشکت ئیعازەیات بە بە گەدەت کە خۆراک ئەو خۆراکەی کە لە مەعیدەتایە بۆ مدەی پێنج سەعات بۆ شەش سەعات سەرفی نەکەی بە وزە بۆچی لەبەر ئەوەی کە وا ئەزانێت ئەم کەسە ئیتر هیچ ناخواتەوە بۆیە مێشکی ئینسان زۆر زۆر زیرەکە و لەو حاڵەتەشا دەست بەو چەوریانەوە ئەگرێ کە غەزنی کردووە سەرفی ناکا بە وزە بۆیە ئێمە ڕێنماییان نێ کە خۆراک بخۆن و لە لایەنی ڕاضەشەوە ڕاضێکی باشیان بۆ دانی بەڵام زیاتر ئەو کەسانە ئەبێ ڕاضەکانیان زیاتر یاریە هەواییەکان بێت و ئەشتوانی سەتای دەستپێکردنی بە یاریکردن وەرشی لە جوانیشی لەگەڵا بکە چونکە کاتێک ئێمە ڕێژەی چەوری لەشمان کەم ئەکات پێویستەکا ئێمە ڕێژەی قەبارەی ماسولکە زیا بکەین بۆچی؟ کە کاتێک چەوریەکە نەما کۆتایی پێ هات ئەم ماسولکەیە ئەمێنێتەوە. ڕاستە. ئەگەر ئەم ماسولکەیە لە سەرەتاوە ئیشی لەسەر نەکردبێت یانی نەی جوڵانبێت ئەم کەسە پێستەکەی تووشی نەرم بوونەوە ئەبێت شل بوونەوە بۆیە زۆر جارە بیستین ئەڵێ پرسیارمان لێ ئەڵێن مامۆستا ئەم پێستەم بۆچی وا شل بۆتەوە ئەڵێم کاکە جان من لە سەرەتا پێت دەڵێم وەرە یاری ئاسن کە یاری ئاسن بۆ تۆ خراپ نییە بورە لەگەڵیشیا ڕێژەیەکی زیاتر کالۆری سەرفەکەی و دوایش لە کۆتاییە هیلاکت ناکا بەڕاستی تۆ ئەگەر بێت و هەر بیر لەوە کەیتەوە چەوری کەم کەیتەوە ئەو ڕاست نییە بە ڕای من ئەبێت سەرەتا وەرشی لە جوانیشی لەگەڵا بکەی بۆی بنیادی ماسولکەکانت بکەیت لە کۆتاییش بەڵێ من ئەگەر سیستەمێکی خۆراکی بۆ کەسێک دابنێم بە شێوازێک بۆی دائەنێم کە نایەڵم زۆر زۆر تێپەڕێنێت بۆ نمونە با بڵێین ئێمە 14 هەفتەمان هەیە یاخود 16 هەفتەمان هەیە ئەلم 16 هەفتەیە کە سیستەمە خۆراکیەکەی بۆ دانێم هەفتەیەک بۆ نیا بۆ دوو هەفتە ئیسراحەت هەیە بە کەسەکە لەبەر چی لەبەر ئەم کەسە بەو شێوازە بچێتەوە بۆ پێشووتر چۆن خواردنی خواردووە ئەو خواردنانە بخواتەوە لەبەرفی ئەو کەسە یاریەکە وزە سەرفەکە. ئەو خواردنانەی کە خواردووە وردە وردە کە وازیشی بۆ نموونە چووە سەر بەرنامەکەی خۆی وەی وەکوو بیرهێنانەوەیەک بۆ مێشکی ئیسفادەی لێکا و زۆر زوو و زۆر خێرا قەڵەو نابێتەوە. کەواتە ئەتوانین بڵێین کە دانانی سیستمی خۆراکی و هەروەها سیستمێکی وەرزشی بۆ کەسەکان جیاوازیان هەیە؟ یاخود بۆ نمونە زۆر جار ئێمە بینین کەسێک ئەڵێت لە. با بڵێن هۆڵێکی لەش جوانی مامۆساکەم ئەم شێواز و ئەم خواردنانەی یاومەتێ لەوانەیە هاوڕێیەکی بێت یاخود کەسێکی نزیکی بێت ئەڵێ وەرە تۆش ئەمانە بکە لەوانەیە تۆش بێگومان پێی دابەزی بەڵام ئەم بیرکردنەوەیش تا چەند هەڵەیە؟ ئەم بیرکردنەوە ئەگەر بۆ نمونە کەسەکان لە یەکەوە لە تا فەترەیەکی بیدایی زۆر زۆر ئاساییە بەڵام لە دواییە کەسەکە لەگەڵ بونیەتی کەسەکەیان ناگونجێ. ڕاستە. باشە چونکە هەر کەسە و خوای گەورە بە شێوازێک دروستی کردووە بۆ نمونە ئەگەر ئێمە با بڵێین لە ڕووی وەزنیشەوە هەمان وەزن بن لەواچێ کۆمەڵێک خۆراک هەیە بۆ نمونە لە بۆ ئەو گونجاو نەبێت بەڵام لە دواترا لە دواترا هەر پێویست دەکات پلان و بەرنامەی خۆی دابنێ باشە لەسەر پلان و بەرنامەی کەس نەڕوا بۆ نمونە لە ئەنتەرنێت سێریەکە شتێکە بۆ نمونە کەسێک ئەونە کیلۆ دابەزی یاخود حەپێکی خواردووە ئەمانە گونجاو نییە ئەمانە لادانە. ئەمانە قەدەغەکراوە لەبەر چی؟ لەبەر ئەوەی کە ئەم کەسە ئەتوانێت بە وجودی خۆی بە توانای خۆی کێشی لەشی کەم کاتەوە لەسەر پلان و بەرنامەی خۆی بڕوات بەڵام گەر لەسەر پلان و بەرنامەی برادەرەکەشی بڕوا لە دواییە خۆی ئەگەڕێتەوە بۆی کە بچێتەوە سەر پلان و بەرنامەی خۆی چونکە زەرەری لێیە بەڕاستی. زۆر باشە دەست خۆش کاک کۆسرەت ئینجا با بێمە سەر پێچەوانەکەی ئەو کەسانەی کە یەن نێو هۆڵەکانی لەشجوانی بۆ ئەوەی کە کێشی لەشیان زیاد بکەن جا ئەمەوێ بزانم کامیان ئاسانترە بۆ ئێوە ئەوانەی کە کێشی لەشیان زیا ئەکەن یاخود بە پێچەوانەی کە کێشی لەشیان کەم ئەکەن؟ زۆر باشە با سەرەتا بزانین ئێمە کاتێک کە ئەو کەسانی کە زەعیفن و ئەیانەوێ ئیش لەسەر قەبارەی ماسولکە ئەکەن کاتێک کە ماسولکەکانیان تێک کەشکێنن لەناو هۆڵەکەیە باشە ئەکتین و مایۆسینی پێ ئەڵێن کە پڕۆتینن ئەم ماسولکەیە تێک ئەشکێ کاتێک گەر بتێ ئەم ماسولکەیە لێکی نزیک کەیتەوە یاخود بۆ نمونە پێکی بێنیتەوە بە پڕۆتین ئەبێت واتە بە سەرچاوەیەکی خۆراک ئەبێت سەرچاوەی خۆراکیش چییە پێکهاتەی خۆراک لە سێ بەش پێک هاتووە کە کاربۆهیدرەیتەکانە و هەروەها پڕۆتینەکانە لەگەڵ چەورییەکانە. ئێمە ئەو کەسە کە لێرە وەرشی لە جوانیەکە و بەرزکردنەوەی قورساییەکات بۆ نمونە ئەم لاک ئەم بۆ نمونە ئەم ڕیشاڵی ماسولکەی تێک شکانووە ئێمە پێکهاتەی خۆراکەکەی بەم خۆراکانە بڕی کالۆریەکەی بۆ دیاری ئەکەین و ئەمەش چەند پێوەرێک هەیە بۆ ئەم کەسە وەکو وتمان کێشی کەسەکە باشە لەگەڵ میتابۆلیزمی کەسەکە و هەروەها لەگەڵ activity ڕۆژانەیە دیاریەکەین بۆ نمونە ئەم کەسە با بڵێین 65 کیلۆیە با بڵێین 60 کیلۆ یاخود 50 کیلۆیە هەرچەندێکە بۆ نمونە با بڵێین لاوازە ئێمە سێرەکەین ئەم کەسە ڕۆژانە پێویستی بزانین چۆن بزانین پێویستی بە چەند بڕ کالۆری هەیە بۆ نمونە ئێمە هین چیەکەین بەپێی کاربۆهیدراتەکەی ڕۆژانە 4 گرام بۆ هەر کیلۆیەکی لەشی کاربۆهیدرەیتی ئەینێ و هەروەها گرامێک بۆ گرام و نیوێک پڕۆتینی ئەینێ و لەگەڵ ئەوەشا چەوریە سوودبەخشەکان ئەو چەوریانەی کە بۆ نمونە وەکو شێف بۆ نمونە بۆ ئەمڕۆ و ژەمە خۆراکی بۆی دروستکردنی بە زەیتی زەیتون دروستی کرد ئەم زەیتی زەیتونە بۆ نمونە پێکهاتەیەکی باشە پێکهاتەی خۆراکەمان تێک نایە واتە پڕۆتینەکە کاربۆهیدرەیتەکە ئێمە بە سافی وەرئەگرین ڕێژەیەکیش کالۆری لە ڕێگەی ئەم خواردنەوە وەرئەگرین. بۆ نموونە ئەو کەسەی کە لاوازە با بڵێین ئێمە لە ڕۆژەکە لە ژەمی بەیانیەوە دەست پێ بکەین بڕێک کالۆری بۆ دائەنێین بۆ نموونە هێلکەیە یاخود با بڵێین خورمایە یاخود با بڵێین مۆزێکە ئەمە ڕێژەیەک کالۆری تیایە هەتاکو ئەو ژەمەی پێش خەوتنی ئێمە بڕی کالۆریەکەی بۆ دیاری بکەین 3000 کالۆریە یاخود 2000 کالۆریە ئەبێ کەسەکە وەری بگرێ و هەروەها لە هۆڵەکەشا دیسانەوە بۆ ئەم کەسە دووبارە دەست دەکاتەوە بە تێشکانی ماسولکەی ڕۆژ لە دوای ڕۆژ ئەم کەسە ئەگاتە ئەوەی کە قەبارەی ماسولکەکانی گەورە بێ ئەمەش میکانیزمی گەورەکردنی ماسولکەی پێ ئەڵێن بەم شێوازە ئێمە دووبارە ئیسراحەت هێینەوە بە کەسەکە. ئینجا با بێینە سەر بەشێک لەو بابەتانەی کە لەنێو بازاڕەکانا هەن. ئەویش هەندێک جۆری حەب و هەندێک جۆری دەرمانی جیاوازن، هەندێک لە گەنجان ئەبینین کە بەکاری ئەهێنن بۆی کە هەندێکیان قەبارەی بڵێن لەشیان یاخود بڵێم چەوریان زۆرە ئەڵێ بۆ تواندنەوەی چەوریە یاخود بۆ ئەوەیە کە کێشی لەشمانی پێدا داگرین هەندێکیش هەیە بە پێچەوانەوە ئەڵێم حەبانە بۆ قەڵەویە و ئیشتیهایە و کۆمەڵێک بابەتی تر لەمانەیە ئێوە وەکو ڕاهێنەری وەرزشی تا چەند ڕێنمایی ئەیەن بە خەڵک یاخود بە تایبەتیش بڵێم بە گەنجان کە بتوان بە شێوەیەکی دروست و بتوان بە ڕێگەی وەرزش لەشی خۆیان بە یاخود یان کێشیان زیاد بکەن یاخود کێشیان دابەزێنن. بەڵێ زۆر باشە ئێمە ئەگەر بابەتی بینە سەر بابەتی supplement ەکان تەواوکەرە خۆراکیەکان ئێمە وتمان ئەگەر کەسێک لاواز بێت بیەوێ کێشی سەر بخات یاخود قەبارەی ڕێژەی ماسولکەی زیاد بکا یاخود کەسێک ئەیەوێت چەوری دابەزێنێ لەم دوو حاڵەتەیە ئێمە هین پرسیار لە کەسەکە ئەکەین. ئێمە ئەبێ بزانین ژینگەی ڕۆژانەی ئەم کەسە چۆناییە. ئەگەر بێت و کەسەکە بتوانێت ڕۆژانە بڕی پێویست لە پڕۆتین لە سەرچاوە خۆراکیەکان کە باسمان کرد وەکو کاربۆهیدرات و چەوریەکان لەگەڵ پڕۆتینەکان بتوانێت بڕی پێویست وەربگرێت، پێویست ناکات بە هیچ شێوازێک پڕۆتین بەکاربێنێت، بەڵام ئەگەر نەتوانێت، چونکە بەڕاستی قورسە ئەگەر کەسێک بە تەنها بیەوێت لە ڕێگەی خواردنەوە پڕۆتین سەرچاوەی تەواوی کالۆری بەدەست بێنێت، بۆیە لەو حاڵەتەیە ئەو کەسە بۆ نمونە ئێمە هەڵەسین بە دانانی supplement ێک بۆی. وە لەگەڵ ئەوەشا با بڵێین ئێمە ئەو حەپانەی کە ئێستا ڕیکلامی بۆ کرێ لە لە زۆربەی سایتەکانە یاخود بە شێوازێک ئەڵێ بۆ بە یەک جار 10 کیلۆ سەرەکەی یاخود بە یەک جار بۆ نمونە لە مدەی دوو هەفتەیە 15 کیلۆ داگری ئەمە زۆر زۆر خەتەرە بۆچی لەبەرئەوەی ئەم کەسە خۆنەویستە یانی کرداری لەگەڵا ئەنجام نەیاوە یاخود با بڵێی ئەم حەپانە کۆمەڵێک مەوادی تیایە کە ئاو و خوێیەکی زۆر لەناو لەشا ئەنێتە دەرەوە هەروەها ئیش لەسەر کرداری میتابۆلیزمی کەسەکە کە خاوی ئەکاتەوە کە هیچ شتێکی بۆ ناخورێ و لە دواییشا کە واز لە حەبەکە ئەیەنێ ڕاستەوخۆ کە دووبارە دەسەکاتەوە بە ژیانی ڕۆژانەی زۆر زۆر خێراتر لەوەی زۆر زۆر خێراتر و خراپتریش لەوەی تر کێشی زیا ئەکاتەوە و لەگەڵ ئەوەشا بۆ نمونە تووشی کۆمەڵێک ئیجابیاتێکە کۆمەڵێ side effect ێکە کە بۆ نمونە بەڵێ بەڵێ کە بۆ نمونە قژ هەڵوەرینە یاخود تێکچوونی هۆرمۆنەکانە و لەگەڵ ئەوەشا گەدەیە کۆمەڵێک کێشەی تری بۆ دروست دەکات کە بە حەقەت لەلایەن ئێمەوە بە هیچ جۆرێک ڕێگە پێدراو نییە ئەو حەپانە بەکاربێ بەڵام ئەوەی کە پێویستە بۆ نمونە کۆمەڵێک موادی ترمان هەیە حەز ناکەم زۆر زۆر بچینە ناو تەفاسیلەکە بەڵام ئەوەی کە پێویستە کە supplement ە و لەلایەن شەریکەیەکەوە کە وەکالەتێکی عامی هەیە و ڕێگە پێدراوە ئەوە هەم حکوومەتی هەرێمی کوردستان هەم بۆ نمونە ڕازیان لەسەرەوە دەرکردو کە بتوانێت ئەو حەپانە وەکو یارمەتیدەرێک بەکار بێنێت بۆ نمونە هەمانە سێرەکەین ئیتر گەیشتۆتە مەرحەلێک بە خواردن کەمکردنەوەی ڕێژەی کالۆری و هەروەها ڕیازەیەکی باش ئەکا سێرەکە کۆمەڵێک چەوری هەیە لە لەشی هەر دانابەزێ لەم حاڵەتەیا ئێمە ئەتوانین supplement ێکی باشی بۆ بدانین وەکو یارمەتیدەر ئەم supplement ەش سروشتیە بۆ نمونە ئیتر هەنێک مەوادی زۆر زۆر سروشتی تیایە کە هیچ کێشەیەکی تەندروستی بۆ دروست ناکات. زۆر باشە دەست خۆش کاک کۆسرەت. بێگومان پرسیاری تر زۆرن و کاریگەری بە بڵێین خواردن بە تایبەتیش خواردنی تەندروست ئەو خواردنانەی کە ئێوە ڕێگەی پێن وەکو ڕاهێنەری لەشجوانی بزانین چییە بۆ کەسانەی کە یەن نێو هۆڵەکانی لەشجوانی و ئەیانەوێت کە ئەو لەشە با بڵێین یاخود بڵێم ئەو شێوازە گونجاوەی بۆ لەشی ئەوانە گونجێت خواستیان پێێتی بچنە سەر ئەو بابەتە بەڵام ئێستا لەگەڵ بینەرانمان ناوڕێک. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ کاک کۆسرەت هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ تێگەیشت بە کوێ گەیشت سڵاو لێ شێف ماندوو نەبی خواردنەکە بە کوێ گەیشت تەواو دەست پێ بکەین بە خواردن. نیڵم زۆر خۆشەویستم. ئەها. ئامادەیە. ماندوو نەبی. کاک کۆسرەت دووبارە سڵاوە لێبێ. چی لەسەر ئەم مێزە هەیە کە ناتەندروستە؟ زۆر باشە وەکو شێفی بەڕێز پێشووتر وتی ئێمە کە کاتێ خواردن حازر ئەکەین چەند جۆرێکمان هەیە بۆ دروستکردنی خواردن یاخود تا خواردنەکە بکوڵێنین یاخود سووری بکەین و یاخود بیبرژێنین کامیان باشترە؟ ئێستا شێف ئەم خواردنەی کوڵانووە و هەروەها لەگەڵیشا زەیتی زەیتونی بەکارهێناوە olive oil ی بەکارهێناوە کە لە ڕووی تەندروستیەوە زەیتی زەیتون یاخود زەیتی گوێزهند باشترین جۆری زەیتونن بۆ ئەو کەسانەی ئەگەر بیانەوێت بەرنامەیەکی diet یاخود بەرنامەیەکی کەمکردنەوەی چەوری جێبەجێ بکەن و ئەتوانین بڵێین لێرە زۆربەی خۆراکان تەندروستن کە شەفی بەڕێز حازری کردووە و پێکهاتەی خۆراکانیش هەم لە پرۆتین هەم لە کاربۆهیدرایت و هەروەها لەگەڵ چەوریەکانە لەسەر ئەم مێزە هەیە بۆیە ئەمە یەکێکە لەو ژەمانەی کە هەردوو کەس ئەتوانێ ئەو کەسەی کە کێشی لەشی کەمەکە و هەروەها کێشی لەشی زیاکە ئەتوانێ بیخوا لەبەر ئەوەی کە بڕی کالۆرێکەی بەرز نییە بەڵام ئێمە ئەگەر بێت و لە ڕۆژێکا با بڵێین بەو کەسانەی کە ئامانجیان کەمکردنەوەی کێشە ئەگەر بێت و لە ڕۆژێکا ئەم کەسە ئەگەر بزانین ئەم خواردنە چەند گرام کاربۆهیدراتی تێکراوە یاخود چەند گرام پڕۆتینی تێکراوە کە مەخسەمان لە گۆشتەکەیەتی کاربۆهیدراتەکەش مەخسەمان لە پەتاتە و گەنمەشامیەکەیەتی و هەروەها کۆمەڵێک میوەشی تیا بۆ منە گوێزەر و ڤیتامیناتی باشی تیا ئەگەر بزانێت لەم خواردنە چەندێک کالۆری هەیە و لەگەڵ کێشی خۆیان حسابی بکات بۆ نمونە ئەم کەسە با بڵێین 2000 کالۆری پێویستە لە ڕۆژەکەیە ئەگەر ئەم با بڵێین ئەم قاپە بڵێین 100 گرامێک بێت. ئەگەر بۆ نمونە با بڵێین 100 گرام کالۆری یاخود 150 گرام کالۆری با بە کێشی لەشەکە ئەگەر بێت و سێ جار لەم خواردنە بخوات ئاساییە. باشە سێ جار. سێ جار بۆ 150 گرام ئاساییە و لەگەڵ وەک وتمان پێشووتر لەگەڵ جوڵەی کەسەکەیە بۆ نمونە لەگەڵ خواردنی چەند ژەمێکی ترە کە ژەمی لاوەکی پێ ئەڵێین. ئەو ژەمانەی کە ژەمی snack ی پێڵێن واتە ژەمێکی بچکۆلانەیە ئەمیش ڕێژەی کالۆریەکەی کەمە هەتا ئەونەی بیگەێنێتە کەمتر لەوەی کە پێویستی پێیەتی کە لەوەی کەمتر پێویستی پێ بوو ئەم کەسە مێشکی ئازەیە بۆی کە ئەو چەوریانەی کە غەزنی کردووە لە شێوەی بۆ نە چەوری سەرفی بکا و بیکا بە وزە. بەڵێ بەڵام ئیتر بۆ ئەو کەسانەش کە وتمان ئەیانەوێ کێشی لەشیان زیاکەن بە هەمان شێوە ئەمە ئەم خواردنە خواردنێکی باشە. ئەتوانێت ڕۆژانە وەری بگرێت و هەروەها بەڵێ لە پێش تەمرین بێ بە دوو سەعاتێ بە سەعاتێ چونکە ئەم خواردنە خواردنێکی چڕە گۆشتی تایە بەڵێ گۆشت پێویستی بە سێ سەعات تۆ پێش ئەوەی کە دەستکەی بە ڕاهێنان سێ سەعات پێشەوە ئەم گۆشتەت خواردبێ بۆی کە کرداری هەرس ڕوویا بێت و بیگۆڕیت بە وزە. دەست خۆش شێف پرسیار نییە؟ نەوەڵا بەس من ماشاءاللە جسمە جوانیەوە بینم ئەڕۆمە نا ناخۆم. شێف ئاگام لێ بوو وتیان بێ شێفەکان ئەڵێ بێ ورگیان هەبێ. بەڵام ئەوەیە بۆ ئێوە یاسایە بۆ ئێمە یاسا نییە. بۆ ئێمەش نابێ بەس ئیتر. خۆی ئەوە تاقیەکەی دەرباو لێیە. خۆی هەمیشە کارەکان وا ئەخوازێت وەنیە شێف لەگەڵ ئەگەر ڕاهێنەرێکی لە ژوانیش بوەستی لەوانەیە بۆ نە جیاوازی هەبێت تۆ لە شتێکە تۆ قەڵەومانەکەی ئەویش زانیاریمانایەتێ بۆی کە قەڵەو نەبی. کە دەست پێ بکا بە ڕاهێنان کردن خۆ هەر شەرت نییە کە تۆ با بڵێین ئێمە لە لایەنی تەندروستیەوە وەرزش کردن ئەتوانین سوودمان پێ بگەیەنێ سە بۆ نمونە چەند کەسێکم لایە لە هۆڵ بە ئەستێرەکەی ئەویش هەر ورگی هەیە بەڵام هاتووە سێ بۆ لایەنی تەندروستی ئەڵێ هیچ نەبێ من خواردنەکە هەرە خۆم با هیچ نەبێ لەم ڕۆوە کۆلیسترۆڵم بەرزە بۆ نمونە چەوری جگەرم بەرزە چەوری خوێنم بەرزە لەم حاڵەتانە ئەم کەسە سوود وەرەگرێ ئیسفادە ئەکا. پرسیاری تەمەن بکەم زیاتر گەنجان ئەبینین کە لە هۆڵەکانی لەشجوانیان بەس تا چەند بۆ کەسانی بە تەمەنیش گرنگە کە بێن وەکو ئێستا تۆ ئاماژەت پێکرد بۆ ئەوەی کە لەشێکی تەندروستیان هەبێت یاخود کەسانی بە تەمەن هەندێک تەمرین و ڕاهێنان هەیە کە ناگونجێ بۆیان. سوپاس بۆ خوا با بڵێین لە ئێستادا لە هۆڵەکانە من خۆم لە هۆڵ ئیشەکەم ئەبینین ڕێژەیەکی بەرچاو ئەو کەسانی کە بە تەمەنن لە بەیانیان زوو زوو بڕاکێک کە من نەچمە هۆڵەکە ئەیان بینم یعنی زۆر زۆر دڵخۆشە بم لەبەرەوەی کە پێشووتر ئەم ئەم کەسانە ڕاستە بۆ نە پێشووتر ئیشی قورسیان کردو ئیشیان کردووە کە ئەچنە تەمەنەوە ئەو جوڵانە کەمە بێتەوە. کاتێک ئەو جوڵانە کەم بێتەوە ئەچێتە تەمەنەوە پێویست دەکات ڕیازە بکات هەر لە ڕووی تەندروستیەوە بۆ خۆی زۆر زۆر ئیسفادەکە بڕواکەی چەند نەفەرمان هەبووە کە وتێتی پێشەوەی دەست کەم بە ڕاهێنان کردن وەکو پێشووتر وتم چەندین نەخۆشی تری هەبووە بەڵام کە ڕاهێنانی کردووە لە ڕووی لیاقەوە لە ڕووی تەندروستیەوە و هەروەها لە ڕووی دڵخۆشیەوە جەوێکی تری هەبووە سواز بخوا لە ئێستا ڕێژەکە زۆر بووە. ئەگەر ببینی ئێمە هەر لە هۆڵەکانی سێر نەکەین کاتێک کە جەو خۆش بوو فەترەیەک لەمە پێش سەردانی پارکی ئازادی بردە یاخود باخی باخی گشتی یاخود لەم باخە ئەبینی کە کۆمەڵێک کەس ئەبینین ڕۆژانە پێ ڕۆشتن نەکات ئەمە زۆر زۆر باشە و زۆر زۆر دڵخۆشکەرە بۆ ئێمە. ئینجا بۆ کەسانەی کە با بڵێین نێو هۆڵەکانی لە ژوانیەوە زیاتر ئێوە وەکو پسپۆرەکەی خۆتان زیاتر ڕێنماییان ئەکەن کە چ بابەتێک زیاتر لەسەر سفرە و خوانەکانیان بێت بۆ نموونە بابەتەکانی تایبەت بە زەڵاتە و ئەمانە یاخود میوەکان یاخود چ بابەتێکی تر ئینجا لێرە چاش هەیە کاک کۆسرەت بزانم لەگەڵ چا خواردنەوەش خۆت بینە چۆنە و ئینجا چۆن ڕێنمایی خەڵکی چەکی کە چا بخۆن چونکە ماشەڵا کوردی خۆمان هەمووی حەزی لە چا خواردنەوەیە. زۆر باشە ئێمە وتمان ئەو کەسانی کە کە سەردانی هۆڵەکان ئەکەن یاخود دەستەکەن بە ڕیازەکردن و وەرشی لە جوانی خۆراکەکانیان وەکو پێشووتر وتمان ئەتوانێت دیاری بکات بۆ ڕێژەیەکی ستاندارد هەیە با بڵێین بە پێی کەسەکە بۆ منە خۆی ئەبێ بزانێت چەنێک کالۆری پێویستە لەگەڵ کێشی لەش کێشی کەسەکە ئێمە هین کالۆرەکەی بۆ دیاریەکەین بەشێکین بۆ چەند ژەمێک باشە بۆ پێنج ژەمە شەش ژەمە وتمان سێ ژەمی سەرەکی و هەروە سێ ژەمی لاوەکیمان هەیە و بە ڕەئی من میوەکان هەم بۆ کەسی لاواز و هەم هەروە بۆ کەسێکیش کە کێش دابەزێنێ سوودی لێ ئەبینێت خوای گەورە هیچ شتێکی بەبێ هۆ دروست نەکردووە. بۆیە ئێمە ئەتوانین سوود لە میوەکانیش وەرگرین بە تایبەت ئەو با بڵێین میوە بە شەکری فرەکتۆز بەناوبانگە، ئەم شەکرە لە ڕێگەی بۆ نمونە جگەرەوە خەزن ئەکرێت و هەروەها لە شێوازی گلایگۆجین هەر لە ناو جگەریشا سەرف یانی ئەکرێتەوە بە وزە. بۆیە ئەگەر ئێمە بێت و ڕێژەیەکی دیاریکراو لە میوەکانیش وەربگرین لە پێش ڕاهێنان بۆ نمونە ئەتوانی کە کەسێک کێشی لەشی کەمە ئەتوانێت مۆزێک سێ دەنک خورما با بڵێین میوەی شەربەتێکی پرتەقاڵ بۆ نمونە سەعاتێک بۆ 45 دەقە پێش ڕاهێنانەکە وەرگرێ بڕێک کالۆری زۆر باشیات و ئەتوانێت لە کاتی ڕاهێنەکە بۆ ماوەیەکی درێژیش وزەی خۆی سەرف بکا. بەڵام ئەگەر بێت و ئەم کەسە بۆ نمونە کۆمەڵێک با بینە سەر ئەوەش کە کۆمەڵێک کەسمان هەیە سیستەمێکی خۆراکی جێبەجێ کە با بڵێین keto diet ە. ئەم کەسە سێرەکەی هەموو کاربۆهیدرێتێکی لە خۆی قەتع کردووە. باشە ئێمە کە سێرەکەین کاتێک ئەم کاربۆهیدرێتی لە خۆی قەتع کردووە کە کاتێک سەردانی هۆڵەکانەکە ئەبینین زۆر زۆر لاوازە زۆر زۆر بێهێزە یاری بۆ ناکرێت تەنانەت ڕاکردنەکەشی بە تەواوەتی بۆ ناکرێت بۆیە بە ڕای من هیچ شتێک هیچ شتێک قەتع نەکرێ بە تەواوەتی بڵێ ئەمە ئیتر من ئەمە ناخۆم بەڵام بڕی پێویستی لێ بخورێت بۆ نمونە کە تۆ سیستەمی وەکو جاران نا بۆ نەگەر برنج بە یەک قاپ بخۆی لەوانەیە بتوانی سێ چوار کەوچکێکی لێ بخۆیت ئەتوانی لێی بخۆیت بەڵام قەتعی نەکەیت و بە نسبەتی چا خواردنیشەوە هەر چاش یەکێکە لە هەر بۆنیشی گیراوەکان کە وەکو شلەمەنیەک بۆ لەش زەرورە و هەشە زۆر زۆر خوی پێوە گرتووە بۆ نمونە لە پێش ژەم یاخو لە دوای ژەمی ژەری خوا بەڵام بەڕای من باشتر وایە ئەگەر خۆت ڕاهێناوە لەسەری کە بەردەوام چا بخۆی ڕێژەکەی کەم بکەیتەوە بە حەقەت بۆ نمونە ڕۆژانە بەڕێزتان وتان زۆر چا ئەخۆنەوە ئەتوانن ئەو ڕێژەیە کەم بکەنەوە لەبەر ئەوەی کە لە کاتی نانخواردنەکەدا بۆ نمونە ماعیدە و پڕ نەبێ باشە و هەروەها لەگەڵەوەشا زیاتر هەوڵبەی خواردنانە بخۆی کە ڕێژەی سەوزەواتیان زۆر تایە خواردنەکەشەوە بڕێ تۆزێک لە سیستەمی خۆراکەتەوە دوورتر بێ باشترە. دەست خۆش ئینجا پێم خۆشە خواردنەکانی شێف تاقیکەیتەوە کاک کۆسرەت فەرموو من لێرەوە تاقیکەمەوە بزانم چۆنە. چۆن؟ بەهاراتێکیان کە سەوز بوون ناوەکەیم بیر چۆ شێف ناوی چی بوو؟ زیرە؟ نا ئەوەی کە ڕۆزماری. ڕۆزماریەکە وانە؟ تامی ڕۆزماریەکەی زۆر زۆر تایبەتە. نا زۆر خۆشە دەسەکانت خۆش بێ. دەست خۆش. زۆر زۆر سپاس. جا بزانم سەڵاتەکەش چۆنە شێف؟ چاکە تام کە. چاکەش تامەکەی. ئەمڕۆ سفرە و خوانی شێف زۆر زۆر پڕە. ئەها من چام بەخۆم تێکرد. دەسەکانت خۆش بێ شێف. ئەشتوانین بۆ ئەو کەسانی کە با بڵێین ئەیانەوێ سیستەمی خۆراکی بۆ کەمکردنەوەی چەوری جێبەجێ بکەن کە ئەم خۆراکە هاتە بەردەستیان زیاتر هەوڵبەن لە سەوزەکانەوە دەست پێ بکەن باشە چونکە سەوزەکان کۆمەڵێک ڕیشاڵی زۆر زۆر باشی تایە واروا هەستی تێربوونی زیاکە بۆ نمونە ڕاستە ئەم خواردە تەندروستە و ئەشتوانێ بخورێ بەڵام ئەگەر کەسەکە بێت ئاوا جیای کاتەوە ئێستا شێف بۆ ئێمەی جیا کردووەتەوە ئەگەر ئێمە ئەو ڕێژەی کە لێی بخۆین کێشەمان نییە بەڵام هەیە ڕاستەوخۆ بەلەمێک ئەخوا ئەوەیان نادە بە هەقەت ئەگینا ئەمە ڕێژەیەکی لێ بخۆی زۆر زۆر تەندروستە بەڵام ئێمە بە هەقەت ئەو خواردنانەی ئێمە کوردەواری زۆربەیان شلە و برنجە ئەگەر ئەیبینی ئەوە ئەم ڕەنگە جوانانەی تیا نییە بەداخەوە بۆیە پێویستەکە ئەم خواردنانەش دروست بکرێ بەڕاستی. بەو هیوایەم کە لە ئایندەیا بتوانین نەک لە ئایندە بەڵکو هەموو کاتێ بتوانین بابەتی سەوزەوات بۆ سەر سفرەکانمان زیاد بکەین بۆ ئەوەی کە کالۆری و ئەو بابەتە زۆر خەتەرانەی کە باسی ئەکەن هەرچەنە وەکو تۆ ئاماژەت پێکرد بخورێت بەڵام بە ڕێژەیەکی کەمتر. هەر شتێک بۆ نمونە بە مەستی هەر چا خواردنەکەشەوە هەر شتێک ڕێژەی زۆر زۆر زیادەڕەوی تیا نەکەی کێشەی نییە تەنانەت ئەگەر با بڵێین نزیکی خۆراکەکەش بێت کێشەی نییە خۆ لە دوای خواردنەکەشەوە بێت چونکە خۆمان عادەتمان وا گرتووە کوردەواری چاکە هەر ئەخۆین بەڵام ڕێژەیەکی زۆر نەخورێ ڕێژەیەکی مامناوەند بخورێ بە ڕای من هیچ کێشەیەک دروست ناکا. کاک کۆسرەت دەستەکانت خۆش بێت سوپاس بۆ تەواوی زانیاریەکانت و بەو هیوایەم سوودمان گەیاندبێ بە تەواوی وەرزشەوانان بە تایبەتیش ئەوانەی کە لە نێو هۆڵەکانی وەرزشا لە ئێستایا خەریکی تەمرین کردن و زیادکردنی کێش و کەمکردنەوەی کێشن سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت شێف گیان ماندوو نەبی سوپاس بۆ تۆ و سوپاس بۆ خوانە خۆشەکەت بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن تا بە گەیشتنەوەیەکی تر ماڵتان راوەدان بێ خواتان لەگەڵ بێ.